بکرێ. وەڵڵاهی ئەگەر لەو نەستەلە خۆشتر هەبوو لەو هەولێرەی برێ، وەڵڵاهی برام حەق خۆتە، نابی مەعتی بکەی یان گلەیی بکەی، هەرچی برێ حەق خۆتە. گۆفریک تام فستق کامل فستق بەرهەمەکی زۆر زۆر شازە. ئەوە نەمابوو هاتیمە شەریکەی بەمەوە بتخۆم عەلی گۆفریک. کا خلاص کرد؟ دەرم خلاص کرد، دەی ئەوە نەکرد. ئەوە دزە، ئەوە فێرە دزی کەرە. وەرە وەزا ئەوە بەڕێز برادەر، برا گەورە، لۆ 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 یەخل یەخل گاورە. ئەها دزی کەرە، ئەها دزی، دزۆ دزۆ دزۆ. لە هەموو ئەوە چۆکە بە خۆم چەندمی نابوو، وەڵا ئەوە دەمی نابوو، ئەوە بە خۆشم ئەوە دەمی نابوو. ئەمە خەڵکی خوارد عەلیش خەڵکی خوارد دزی کەر. وەستا برا گەورە، وارورە نێ دزی کەر. چەند ساریە تو؟ ئەمن 27. بەس بم برێ دزی. 27 سالە حەیای کۆ دەکەینەوە. بە قورعان نەبڕش برێ دەربینی. برەوە چییە؟ کا دەری نەدەری. ئەجۆ دزەش چنە خۆرایەوە. هەی نازانم چەرێ، وەڵا دزۆ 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 دزۆ. داوای لێبوردەکەم، ئەم غەرەتم کرد. غەرەتی چ؟ دزی کردیا؟ دەرەوە فێری دەرەوە فێری. وەرە قەی نەبا هەندەش کەشتان دەمێنێ. ئەو هەموو شتەش نا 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 نابی، نا نابی. دزی کرد بەس بخۆ نای بێومارێ لۆ داخل بێوە، دەزانم لۆ چیتی. لۆ دای دەبەمەوە. کورە مەبۆ کورە. ها چاوتەنگ ئەوە چیەوە لە چێ؟ کورە گەلە بی ئەدەبیەتی و عەمر نەوینە. وەڵا یەک لێک دسترن. وەڵا من ناخۆم ناخۆم، بێزم نایە. والله. بێزم نایە. دەکەم مالی مە بەبەر ناکەویەوە. خوا بەڕاست لە هیچ جێش بە ناکەی. گۆفریک بینە دەرێ، بینە دەرێ بەر بۆ کە دەناو کو بەرنام تۆ بەری من بای ڕاست و ڕێدا بەردەمەوە. کەلە بێ ئەخلاقە. ئەرێ بە لەوام جوان کورە نازم نە کوبەر نابتەوە ئەوە دەرێم وە دەرێم. والله خلاص، بەخوا بەس بۆندەم برد. والله من هەرگیز شتەکی لێ. نا بەخوا خلاص. قستی قەش ناکەم دەست لێتدا کاکە. جۆ گۆفریکەوە پێم خۆشە لە هەموو دوکانەکە بیتن و دزی بکەم وەنەرێم ئەوە دێ.